کاک قادر چۆنی؟ بژی کاکە سپاس. باشی برا؟ بژی زۆر زۆر سپاس، تۆ چۆنی باشی؟ سپاس ڕێزتە. کاک قادر پرسیارێکمانە بۆ تو، بەرپرسی پارتی وەنیە؟ بە بە بە. ئەلو. ئا ئا ئا. پرسیارێکمانە بوو، ڕاچی ئەگەر هێزێک لە ناو سوید پەنا بۆ توندوتیژی بباتن لەسەر فکر؟ ئالۆ. کاک قادر چۆنی؟ بژی کاکە سپاس. باشی برا؟ بژی زۆر زۆر سپاس، تۆ چۆنی باشی؟ سپاس ڕێزتە. کاک قادر پرسیارێکمانە بۆ تو، بەرپرسی پارتی وەنیە؟ بە ئەلو. ئا. پرسیارێکمانە بوو، ڕاچی ئەگەر هێزێک لە ناو سوید پەنا بۆ توندوتیژی بباتن لەسەر فکر؟ برا چۆنی؟ کاکەچ من حزبەکی ئیمپراتۆریەتە کە تێیە لە وڵاتێکی دیموکراسی، پرسیارێکی گشتیم نەکرد، ڕات چییە لەسەر هەوڵێکی تیرۆریستی لەسەر فکر پەنا بۆ توندیژ هێزێک پەنا بۆ توند، نە تۆمەتەوە نە هیچ، پرسیارە لێتان دەکەینەوە یەک دووش چاوی من دەڵێن ئەنوەر مەسیفی برادەر لێرەیە، حەز دەکەین بیبینین، سێلفیەکی لەگە بگرین، میوانداریەکی باشی بکەین، تکایە ئاگادارمان بکەوە، سڵاوی لێ بکە، بڵێ قادر زۆر زۆر حەز دەکات بتبینی. کاک قادر براکەم ڕقەمی کاک ئەنوەرمان لۆ دەنێری، چاوەکەم دەمانەوێت قسەی لەگەڵ بکەین، پێ خۆشحاڵ دەبین ئەگەر هەر لۆی دەکەم زوو درەنگ پێم دەگەی، لەو زوانەش ڕقەمی پەیدا دەکەم لۆش دەکەم ئەگە هەری گرت وەکو تو نەکات. کوری چاوەکەم لە وڵاتەینە تەلەفۆن داخستنە چییە؟ بەشە چیرانە بڵاو دەکەمەوە ها، قسەم لەگەڵ نەکەی، ڕێی خۆت نەدەی وەکو حزبتان کە هێزێک لە ئەوروپا، من دەڵێم هێزێک لە ئەوروپا پەنا بۆ تیرۆر ببە لە بڕی گفتوگۆ و تەلەڤزیۆن و سوسیال میدیا، کۆمنتاری ئێوە چی؟ بە هیوام وەڵام دێوە کاک قادر. ئاچکۆم باشت دەناسم ها، باش باشت دەناسم.